سپاس پزیشکان و کارمندانی تندرستی و هێزامنیەکان ماندوو نەبن ئەمە قسە و پەیامی هاوڵاتیانە بەڕاستی زیانی مادی بوو بەڵام زیانی گیانی نەبوو و حەقیش وایە دەستخۆشی لە تەندروستی وزارەتی تەندروستی و وزارەتی ناوخۆ بکەین و باقی ئەو جیهە ئەمنیەکانی تر بۆ ئەو هەوڵەت دایان بۆ ئەم پاراستنی ئەم وڵاتی خۆمانە سپاسی تەندروستی سلێمانی ئەگەن بەڕاستی خەڵکیان هۆشیار کردەوە خەڵکیان وا لێگرت پابەندی ڕێنمایەکانی تەندروستی ژیان تارادەیەکی باش ئاسایی بۆتەوە هاوڵاتیان دڵخۆشن جارێکی دیکە شارە حەیاتەکە بازارەکانی کراوەتەوە پێم وایە چۆن سنوورەکان پێویستی بە پێشمەرگەیەوە لە هەموو حاڵەت کە ئەگەر مەسرسیە هەبێت دەبێت ئەوان ڕووبەڕووی بنەوە بواری کەش هەیە کە هەر بە هەمان سیفات و بە هەمان کواڵیتی پێشمەرگە دەتوانێت خزمەتی کۆمەڵگا بکەیت کە لەوانە بواری تەندروستییە زۆر سوپاسی وەزارەتی تەندروستی و حکومەتی هەرێمی کوردستان ئەگەن بەڕاستی ئەو کەرەنتینەکردنە نەبووایە ئێمە ژۆک وڵاتانی کە وەزعمان خراپە بوو بەڵام بەڵێ زەرەری مادیمان کردووە کەسابەتمان نەکردووە بەڵام ئیسپادەمان لێ کردووە لە برۆی هیچ کەسێکی خۆشە ئیسمانە دەست نەیاورد لەش هەموو لایەشان ساغ بێ سەرکەوتوو بن دەستخۆشیم هەیە بۆ هەموو لایەشان بەڕاستی زۆر زۆر ماندوو بوون ئەم فەتێ توشبووانی کۆرۆنا لە سلێمانی زۆر کەمن لە سەرکەوتن نزیکین بەڵام دەبێ هاوڵاتیان پابەند بن بە تاکپارێزیەوە ژیان بەبێ ڤایرۆسی کۆرۆنا زۆر خۆشە تەندروستی و لایەنە پەیوەندیدارەکان دەڵێن ئەگەر هاوڵاتیان دانەوێ پارێزراو بن تاکپارێزی جێبەجێ بکەن مەچنە نێو شوێنە قەرەباڵخەکان و یەکتر لە باوەش بکن و ئەم لەولای یەکتری ماج مەکەن تا ڤایرۆسی کۆرۆنا سلێمانی و کوردستان بەجێ بهێڵێت ئاوەڕالی گەلی کوردستان سلێمانی